إشارة كش دلين لدها تودا نرخ كزي عتر دادا بزيد أوكاري دا بزيني نرخي بنزين لإستادا بفيق سيبر برساني فارس جاي هولير بو سقام جيري دوخي سياسي هاوردني بنزين لولاتاني إيران و تركيا ودا قريتوا ماويسيا رجع نرخي بنزين لأشاري هولير دا بزيني بخو بنيوا كالنوان بستوبين دينار تا پنجا دينار دا بزيوو برپرساني داري شارة كش دلين نرخ كزي عتر دادا بزيد بتایبەتی لە چەند ڕۆژی داهاتوودا هۆکاری دابەزینەکەشی بۆ سەقامگیری دۆخی سیاسی و سەربازی و هاتنی بنزین لە وڵاتانی ئێران و تورکیاوە دەگەڕێتەوە. قایمقامی ناوەندی هەولێریش دەڵێت پێشبینی دابەزینی زیاتر لەو نرخەی ئێستا دەکەن، چونکە بەرهەمی ناوخۆش زیادی کردووە و بڕیارە خاڵە سنوریەکانیش بکرێنەوە. نرخی بنزین لە ماوەی سێ ڕۆژی رابردوو دا 50 دینار بۆ هەر لیترێک دابەزیوە. هۆیەکەشی دەگەڕێتەوە بۆ ئەوەی کە نیمچە سەقامگیریە کە ئێستا لە گۆڕەپانەکە چ لە ڕووی سیاسیەوە چ لە ڕووی سەربازیەوە هەیە، ئەوە تاثیری خۆی دەبێتن لە سەربازار، هەروەها بەرهەمی ناوخۆیی کە لە پاڵاوگەی کەورگۆسک بەرهەم دەهێنرێتن ئێستا ئەویش جێگیرە بە شێوەیەک. ئەو کۆمپانیایە کە نەیکە بنزینەکەشیان دابەش دەکرد ئەوانیش ئێستا زیاتر هاوکارن. لاگەڵ دابەزینی نرخی بنزین بەردەوام گلەیی ئەوە دەکرێت کە کواڵیتەکەشی دادەبەزێت، بەڵام لیژنەی سامانە سروشیەکان لە ئەنجومەنی پارێزگای هەولێر دەڵێت بەڕێوەبەری سوتەمەنی پێی وتوون کە هیچ بنزینێکی کواڵیتی نزم ناهێڵن بێتە ناو بازارەوە. پێشبینیەکەن زیاتر دابەزێت لەبەرەوەی دایمەن لە وەرزی زستان ئۆتۆمبیل کەمتر پێویستی بە بنزین هەیە، بۆیە لە هاوینان بنزینێکی زۆر تر سەرفەکە. ئەو هۆکاری سەرەکیە بۆ ئەوەی کە بنزین ئێستادا دابەزی و پێشبینیەکرێت زیاتریش بە نرخەکی زیاتر دابەزی. و هۆکاری دووەم ئەوەیە کە پێشتر ئاوارەیەکی زۆر لە هەرێمی کوردستان هەبوو، ئێستا زۆربەی ئاوارەکان گەڕاونەوە، هەمووی ئۆتۆمبیلی تایبەتی خۆیان هەبوو، ئەوش هۆکارێکی ترە بۆ ئەوەی بنزین دابەزی. لە ماوەی دوو مانگی ڕابردوودا بەهۆی گرژەکانی نێوان هەولێر و بەغدا نرخی بنزین گرانبوونی بەخۆوە بینی بە جۆرێک نرخی یەک لیتر بنزینی نۆرمال لە 575 دینارەوە برز بوویەوە بۆ 700 دینار. لە ئێستاشدا بەهۆی ئاسایی بوونەوە و سەقامگیری ناوچەکە نرخی بنزین دابەزیوە. هێشقەدرێن ئارتی هەولێر. بەپێی ئاماری یەکێتی پێ